هاتۆتەوە. هەواڵی فیراریش ئەیوت هەندێ درەخت گڕیان لە خۆیان بەرداوە و یەکەم مەفرەزەی مەشخەڵن و لە سنوورەوە بە دزی دەیژوورەوە بۆ زەڵم گەڕاونەتەوە. لە ناو چرپەدا ئەیانوت چرپە ئەترسا لە چرپە و گومان داوی ئەنایەوە بۆ گومان و بەڵام تروسکایی مۆمێک لە ناو قسەدا ئەسووتا. لە کوولەکەدا ئەیانوت لە ناو چرپەدا ئەیانوت نەک نە یەک نە دوان و نە سەدان لەو دەوروبەری لەیرانە بانگی شێوان مامە ڕیشان بینیوە هاتۆتەوە ئەستێرەیەکی بچووک لە سنگیا شەڵاڵ بە جریوەی سوور و لەسەر دەفەی هەردوو شانی گوڵە کێوی لە ڕواوە و ناو کاکۆڵی پڕ پەپوولە و لە ناو ڕیشا گوڵ ئەستێرە تروکاوە بینیویانە هاتۆتەوە. ئاخر خۆ دەربەنگباسڕە و داری قۆپی و کەوەکانی ناوچەی شوان و دەشتی حەمک درۆ ناکەن. بینیویانە و هاتۆتەوە. هەر لە ڕێوە لای داوەتە تەنگی سەر و ژێر کەپرە کەسکەکەی ئارام. لەوێشەوە چەند بولبولێ دەلیلی بوون. وەرچەرخاوە و سەری داوە لە باخچەکەی عەلی مەردان. بڕوا بکەم بڕوا نەکەم نا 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 هەر ئەبێ هاتبێتەوە. کە باران بگەڕێتەوە گوڵی دار هەنار بێتەوە ئیتر ئەم بۆ نەیەتەوە. کە دوو چاوی چۆرەکانی تروسکایی بۆ بێتەوە ئیتر ئەم بۆ نەیەتەوە. کە شمشاڵ گەڕابێتەوە بۆ بەرقەی خەمەکانمان ئەی ئەم بۆ نەگەڕێتەوە. کە بای وەشت گەڕابێتەوە چووبێتەوە ناو باخەڵی دارستانێکی بێتاقەت ئەی ئەم بۆ نەگەڕێتەوە. کە مەرەکەب چووبێتەوە بۆ ناو پاندانەکەی بێکەس ئیتر ئەم بۆ نەیەتەوە. کە سدارەکەی پیرەمێرد گەڕابێتەوە لای سەری شیعر و چیرۆک ئیتر ئەم بۆ نەیەتەوە هاتۆتەوە. ڕەنگە ئیستا لە کاولاشەکەی ئێمە هەتاوێ بێ و لەسەر بەردێ دانیشتبێ. ڕەنگە بووبێ بە کەڵێکی جۆکانییەک بە گڵۆپی سەر شەقامێ لە کەرکووکا. ڕەنگە لەپڕ بێ بە دەنکە چوکلێتێ لە ناو دەشتی منا لە ناو مشتی مناڵێکا هاتۆتەوە و هاتۆتەوە و لەوانەیە ساتێکی تر یان هەر ئێستا وەک چەخماخە و موعجیزەی خوا لەم شوێنە پەیدا ببێ و پێش بە ماشێنی دۆزەخ و ئەم قافڵەی ڕێ نەهاتەی ئێمە بگرێ و فریاد ڕەس بێ و نەجاتمان با. قافڵە بوو. من خۆم ڕەزێکی وێران و سەر هێشوویەکی قرپۆکی ناوکۆشم بوو. کوللەیەک هاتبووە ژوورێ و بە داوێنمەوە نووسابوو. لە کوێوە هات؟ کوللەیەک بوو، زەردێکی کاڵی پووشوویی، قاچی درێژ ڕیشاڵی ورد سەری درێژ چاوی خۆڵین لە کوێوە هات؟ چۆن تێپەڕی و هاتە ژوورێ؟ شێوەی ئەکەم، ناسیمەوە. هێشتا کچ بووم نیوەڕۆیەک ڕەوە کوللە بەری دڵ ئاسمانی گرت، ڕووناکی کەوتە گیانەڵاو، کوللە چاوی گوڵەگنمی هەتاوی خوارد هەورێکی زەرد، سێبەری زەرد، کەوتە دەشت و کەوتە شاخ و هەموو دەرگامان پێوە دا، وتیان کوللەی بیابانە و ئافاتێکە لە ناو لمەوە هاتووە و لە دۆزەخەوە باڵی گرتووە و تاعوونێکە و هاتۆتە سەر ناوچەکەمان، کوللەیەک هات بۆ ژوورێ لە کوێوە هات لە کوێوە هات زەردێکی خوا زەردێکی کاڵ بۆ خوا چییە منیش بکا بە کوللەیەک لەگەڵ ئەما بچمە دەرێ بەڵام کوللە نەچۆ دەرێ لە پڕێکدا لەسەر داوێری منەوە بەرز بۆ و بەناو هەموومانا ڕۆشت و لەسەر پشتی دەستی دەستی ڕاستی عەسکەرەکە ڕێک نیشتەوە ئەو داچڵەکی و بە دوو پەنجەی دەستی چەپی کوللەی گرت و لە پێشا باڵی تەرکێشا و لە دواییدا ئەویتری فڕێدایە ژێر پێیەوە نەحس نەحس بوو ئەم ڕێکەوتەیش و کوللە کوژراو لە دەرکێشانی باڵەوە تا کوشتنی چارەنووسی هەر هەموومانم تیا بینیەوە. قافڵە بوو خەیاڵ و ئاو، خەیاڵ ئەڕوا و ماشێن ئەڕوا و ئاو هەر نەبوو، ئاو هەر نەهات، نە قومێ هات نە چنۆکێ، شۆربوون لە ناو تینوێتیا هەر وڵات هەر وڵاتی خوێ ئەیبینێ. وا ئەبینم عەسکەرەکە زەمزەمێکەی لە لاقەدی ئەکاتەوە، زاری گەورەی بۆ بەرەو ژوور دائەپچڕێ، چەند قومێکیش بەسەر سینەیا ئەڕژێ، ئەو ئەڕژێ و من چۆرە بم. خەیاڵ و ئاو، لە پاش قەیرێ خەیاڵ مرد و ئاو هەر نەهات، نە قومێک و نە تنۆکێ، دنیا ون و کات بزر و بەڵام ئیستا بۆنی لم و بۆنی کوللە و بۆنی سەحرا و چۆڵەوانی و بۆنی هەوای ڕقاوی دێ. شوفێرە سەربازەکە بەردە بەردەوام چاوی بڕی بۆ ڕێگای درێژی بەردەمی و دەمێکیش دەمێکیش بوو بێ وچان لێ لێیەخوڕی. لە ماوەی یەک ساڵی جەنگا دوو برای دوو ئامۆزای لە شەڕەکانی دزفول و شوشا کوژرابوون. زۆر لە دوور و لە ئاسۆیەکی تەڵخا سەرەتای هەڵکردنی گێژەڵوکەیەکی بیابانی بەدی کرد. بیری ئەکردەوە. شفێرەکە بیری ئەکردەوە. خۆی لەگەڵ خۆیا ئەدوا. لە دڵی خۆیدا ئەیوت. ئەترسم ڕۆژێ دڵی خۆم، دڵی کەس نا، هەر دڵی خۆم، وەختی نووستن یان لێخوڕین، کاتێ ئەڵێم کە من هیچ کە من ئاگام ئەر هیچ لێی نەبێ فرسەت بێنێ و لە ناو قەفەزەی سنگمەوە بە پێدستێ و بە پێخشپە خۆی قوتار کا و هەڵبێ و بچێ لە دەرگای دڵی عەریش سائیر با و ئەویش بڵێ فەرموو ژوورێ و لەسەر کورسی حەوتی نیسان دابنیشێ و ئەوسا خەبەرم لێ با کە ناو بە ناو لە کونی کونی ژوورەوەی ناو دەروونما من چی ئەڵێم؟ ئەترسم ڕۆژێ دڵی خۆم، دڵی کەس نا، هەر دڵی خۆم وەختی نووستن یان لێخوڕین، کاتێ ئەڵێم کە منیش ئاگام لەو نەبێ، فرسەت بێنێ و لە ناو قەفەزەی سنگمەوە بە پێدسکێ و بە بێخشپە خۆی قوتار کا و هەڵبێ و بچێ لە دەرگای دڵی عەریف سائیر با و ئەویش بڵێ فەرموو ژوورێ و لە سەر کورسی حەوتی نیسان دابنیشێ و ئەوسا خەبەرم لێ با کە ناوبەناو لە کونی کونی ژوورەوەی ناو دەروونما من چی ئەڵێم. من ئەترسم خەیاڵی خۆم تۆقین زۆری بۆ بهێنێ و ڕۆژێ بڕوا و دەرگای ژووری شیر و شمشێر بکاتەوە و قاچ لەسەر قاچ بەرامبەری وێنەی قەعقاع دابنیشێ و چی ئەزانێ دەربارەی ناو و چرپە چرپ و وڕێنەکانی شەوگارم هەمووی بڵێ من ئەترسم لچ و لێوم یان مەڵاشوم یاخود زمانە پچکۆلەم یان ددانم ڕۆژێ حاشام لێ بکەن و خەبەر لەم زمانە گەورە و لە گەرووم و لە ژێکانی ناو دەنگم بن. من ئەترسم هەندێ با هەن سست و تەمەڵ، نەفس نزم و لەم دەشتانەدا کەوتوون و قەت هەڵناکەن. من ئەترسم بایەکی وایان کڕیبێ و کردبێتیان بە جاسووس و بای جاسووسیش نیوەشەوێ هەر بە ناو درزی دەرگادا بە ئاسانی بێتە ژوورێ و گۆ لە هەناسە و یان پرخە و یاخود نەبزی خوێنم بگرێ و دوایی بڵێ لەوە ئەچێ ئەم سەربازە بۆ بەوابەی شەرقی نەمرێ و بە مردنی خوایی بمرێ و بۆ بەیانی قیڕ بمگرن. من ڕۆژێ چووم، دیارە هەر بە تاقی تەنیا، بەسەر قامیشەڵانی زەردەڵەی ملباریک و بەسەر ئاوی بێوەژنی ناو ئەهوار و سەری فەلەش سووتاوەکەی کۆنەماڵە تۆزێ گریام، لەو ڕۆژەوە ئۆقرەم هەر لەسەر ئاگرە و دەسم لەسەر دڵی ترسە و ئەڵێم نەوەک قامیشێکیان سیخوڕ بووبێ و چووبێ بۆ لای ماسیە نقەی ئاسایش و ڕاپۆرتێکی لە من دابێ چۆن گریاوم. هەر لە بیرمە من جارێکیان خەونم بینی، خەونێکی سەیر. لەو خەوەدا ڕائید حەمدان بووبوو بە بەرازێک ڕەش و لە ساحەکەی موعەسکەرا یاری فتبۆڵی ئەکرد و خێرا خێرا بە پاشەڵی لە فتبۆڵەکەی هەڵئا تا ئەکەوتە سەر لمۆزی. وەختێ کە خەبەرم بۆوە کێشام بە کەللەی نەگریسما و لە ترسانا یەکەن دەردوو گەرماوگەرم بینەقاقای خەوم گرت و هەر لە جێدا خەوم کوشت و چوومە دەرێ و لاشەکەیم دوور فڕێدا وتم نەبادا ئەم خەوە بۆ شەوێ فریا بکەوێ و بڕوا و بچێتە ناو خەوی حەمدانەوە و بڵێم کە من ئەوم لە ناو خەوێکی خۆما بینیوە بۆتە بەراز. من ناوێرم سەیری ئەم کوردانە بکەم. ئەڵێم نەوەک چاوی خەڵەفی پاسەوان لە پڕێکا قەترەیەک بەزەیی خودا یان یەک لە پڕێکدا قەترەیەکی بەزەیی خوا یان یەک بریسکەی بچووکی لێبوردنی پێغەممەرێ لە ناو چاوانما ببینێ و بەگرتم بە ئەیان بینم و نایان بینم. زۆر نزیکن و زۆریش دوورن. لە ماشێنان و تیاشیانین. بە ئێمەیان وا وتووە ئەبێ ئێوە وابزانن ئەم قافڵانە درۆن و ئەم ماشێنانە سێبرن و کورسی چۆڵن و ئەبێ ئێوە وابزانن کە بەردەوام خەو ئەبینن، خەوێ کە ناگێڕرێتەوە هەتا هەتا، خەوێ نابێ دەقی بشکێ هەتا ئەیبەنە لای خودا. خەڵەف کۆکی و ئەم داچڵەکی و گەردەلوولی کلکڵافەی دووری سەحرا هەتا هەتا هات لە قافڵەی ڕوو لە عەدەم نزیک نزیک ئەکەوتەوە و لە پڕێکا لە ناو بەرایی تەماشای قۆڵاوییە قەڵایەک و چەند قوللەیەک هەڵتۆقین و لە ناو ئێوارەی ژەنگاوی و لە ناو وەڕەی سەگی ڕەش و لە بەر دەمی زەمانێکی مڕومۆچا. ماشێن وەستا، خەڵەف بە دەنگی بەرز وتی، نوگرە سەلمان. نوگرە سەلمان ئافاتێکی قەڵا قەڵا، دووپشکێکی گەورە گەورەی کۆنکرێتی، ئەشکەنجەیەکی درێژ و کڵپەیەکی بازنەیی. نوگرە سەلمان ژەنگی مێژوویەکی کۆن و قوللەی زوڵمێکی زۆر دوور و مەنزڵێکی بیرچوونەوە و یادگارێ بێ پەنجەرە و تاعوونێکی خۆماڵازدەر لە ناو لمدا و کینە و ڕقێکی سرمدی. نوگرە سەلمان قەڵا قەڵای ئازارێکی ڕەش داگەڕاو، تینوێتییەکی ئەزەلی و پێناسەیەک بۆ ونبوون و بۆ تاریکی و شوێنێ بۆ زەمانی غەدر و جێگەیەک بۆ پیاسەی زوڵم و گاڵتەی تاوان. نوگرە سەلمان لە زستانا وشکە سەرمای دەم بە گوێزان، لە هاوینا گەرمایەکی پڕوکاوی گرنج گرنج، جێگەیەک بۆ پشوودانی نێزەی ماندوو، شوێنێ بۆ نووستنی هەوا و تا ئێوارە هەڵنەسانی نوگرە سەلمان، چەند نەخشەیەکی فیراری نەخشەسازی، چەند بینایەکی هەڵاتوو لە ئەندازە، چەند پەتایەکی ڕاکردوو لە دەست فورات، چەند پاسەوانێ لە نەسلی گورگی ڕەسەن، نوگرە سەلمان بایەکی نائومێد وتی، بیابان بۆ خۆی شەرمەکا بڵێ مێژووم بنیاتی نا. تەیرێکی خۆڵاویش وتی، من شایەتم جارێک بیابان پێی وتم من شەرمەکەم وەختێ نامە و هەر پۆستێکم لە ڕێی ئەمەوە پێ بگا. بەردی دیوار هەموو جارێ کە پاسەوان تێپەڕبوو ئینجا ئەیوت، ئای کە بەختێکی ڕەشم بوو وەختێ نەکرام بە دیواری کتێبخانە و یان مەکتەبێ و یان خانووی شعر و چیرۆکێ و یان بە بەرڕێژی شەقامی نێو باخێک و ئەم چارەنووسەم پێ بڕا. ژەکە ژەکە ئاوی ناو بەرمیلیش وەختێ کە پاسەوان ئەڕۆیشت ئەویش ئەیویت ئای کە بەختێکی ڕەشم بوو نە گەنم و جۆیە خواردمێەوە و نە چوومە ناو دوو پەرداخی عاشقەوە و نە بەفرێ سەردانی کردم و من شەرمەزاری ئەم عەبدە فەقیرانەم دوای سووتانم ئەم خۆنەوە قەڵا قەڵا شەوانەش ترای بنمیچی سەر عەبدەکان وەختی ئەیزانی بە تەنها ئەوان لەوێن ئەویش ئەیوت ئای کە بەختێکی ڕەشم بوو لە ژوور سەری خۆشییەکە دانەگیرسام، لە ژوور سەری سەمایەکە، لە ژوور سەری هیوایەکە، من نەم ئەویست ئەم قافڵەی کۆیلانە لەسەر جێگەی دەردەداریم زەرد و ژاکاو بمبیننەوە، من شەرمەکەم ئەیانبینم لە ژێر منا یەکە یەکە گیان ئەدەن و کەچی من دەستەوەستانم بۆ ڕێزگرتن لەم مردنە چەند ساتێ ناکوژێمەوە. قەڵا قەڵا مردن لێرە بەرجەستەیە. پێ ئەکەنێ و قسە ئەکا و سەیرت ئەکا و سەیری ئەکەی. دەست لە دەستێوە ئەدەیت و بۆنی ئەکەی. هەڵئەسێت و دائەنیشێ و ڕائەکشێ و بەناو ڕۆحا پیاسە ئەکات. مردن لێرە وەختێ کە دێت سەگەلی ڕەش سەگەلی ڕەش لە پێشێوەن چەند کەڕەتێ دێن و ئەڕۆن تا شەو دادێ و ئەوسا مردن بەریان ئەداتە ناومان و بەیەکەوە خەم و گۆشت و ئێسکەکانی ئەم غوربەتە و ژیانە خۆن. دوای پانزە ساڵ هەتا ئیستەش تینوێتی کۆچم نەشکاوە، هەتا ئیستەش زەمزەمێکە و ئەو چەند دڵۆپە ڕژاوەی زاری گەورەی عەسکەرەکەم لە یاد ماوە. دوای پانزە ساڵ هەتا ئیستەش هەموو جارێ بە درێژایی خەیاڵم تەپ و تۆزێک لەو ڕێنەکانم هەڵەسێ. لە بیابانایە چاوانم و لە قاقردایە تینوێتیم. هەموو جارێ بە پانایی ئەم چاوەڕوانیە شێدارەم هەڵمێک لە ڕۆحم هەڵەسێ. لە ناو لمایە خەمانم و لە سەحرادایە تەمەنم چاوەڕوانی ڕواندوومی و ئاویش نایە. دەنگم قەوزەیەک گرتوێتی و دووکەڵێکم نەبا ئەمڕەوێنێتەوە و سێبەرێکیم تا هەتاییم، پارچە عەردێکی هەتیوم، هەموو کاولاشی ڕووناکی لە مندایە. هەموو ڕەنگێکی کوژراوی ئەم دنیایە لە چاومایە، نووکەنووکی پەلکی داران، خشەخشی گەڵاڕێزان، قرچەقرچی یادگار و ورتە ورتی ئاوی شلوێ و پووکەپووکی گوڵی ژێر پێ و هەرچی باڵنگەی یەکچاوە و چۆرەکانی و هەموو مەسافەی دابڕان لە مندایە، من ئەسیاری نەختینەکانی تەنیاییم، تەنیاییەکی سارد سارد. تەنیاییەک کە ڕۆژانە بایەکی بێوەژنی پەرەوازە و بەدبەخت لە دەشتێکی کڵۆڵا بیلاوێنێتەوە، من زیگاری ناو ڕەنگێکم ژانی تیا ئەزرنگێتەوە، بە دیار چییەوە کوروشکەم کردووە؟ دەوەنی سووتاوم و لە خۆم ئەپرسم، بێدەنگی وەڵامێکی خنکاوم ئەداتەوە، لەو سەری تەنیاییەوە ژنێک دیارە، ژنە یاخود کۆلکەدارە، ژنێک دیارە لەو سەرەوە، لەو سەری تەنیاییەوە تاقە درەختێکی تەنیا دیارە، ڕووت ڕووت، ئەوە ژنە یان درەختی لێو بەبارە؟ نا، درەختە، درەختێ لە تینوێتی، درەختێ لە نەزۆکی، نا، ژنە، ژنێ لە هۆزی تەمومژ، ژنێک لە مۆمی کوژاوە، ژنێک لە ئێسکی تاریکی بە دیار چییەوە تروشکەم کردووە؟ کێ دێت، چی دێت؟ لە خۆم ئەپرسم و بێدەنگی وەڵامێکی سووتاوم ئەهاتەوە، ئەی هەڵوەدای ئومێدێکی نائومێد، تۆ لەو چۆلەکە قەتیسە ئەچی کە بەردەوام خۆی بە شووشەی پەنجەرەی ژوورێکا ئەکێشێ و بەڵام دواجار لە ناو لەپی دەستی مەرگا مت دەبێت و بای ساردی تەنیایی دێت و پەڕی مردوو ڕائەژەنێ، نە کەس دێ و نە کەس ئەڕوا. ئەی ڕێگەی بێ ڕێبوار و ئەی هەڵوەدای ئومێدێکی نائومێد، ئەوە هەر خۆتی، هەر خۆتی هەردووکیان، کۆچەری و ماڵئاواییکەر هەر خۆتی هەردووکیان، خانەخوێ و میوان، هەر خۆتی هەردووکیان، نیشتیمانیش و غەریبی. هیچ باڵنگەیەک دیار نییە، چونکە هیچ ئاسمانێک دیار نییە. هیچ درەختێک دیار نییە، چونکە هیچ ئاوێک دیار نییە، بگەڕێرەوە بۆ لای خەو، بەشک و لەوێدا بباری. ئەی ژنەکەی پڕ لە سەراب و خۆڵەمێش، ئەی چیرۆکی قژ درێژ و فرمێسک درێژ، من بەقەد خۆشی لێت دوورم، من بەقەد بەهەشت لێت دوورم، بەڵام هێندەی ئەو دڵۆپە درشتانەی لە کالانەی چاوەکانتا و لە ڕوخساری خۆڵاویتا قەتیس ماون لێت نزیکم. من دووکەڵکێشی شیعرێکی دووروڵاتم، ناوم مەمە و خەڵکی دووزم. خەڵکی دەشتە تەنیاکان و کوڕی دەغڵە سووتاوەکان، خەڵکی دەڤەرێ نەونەمام تیا قەموورە و گوڵ و پەپوولە تیا پیرە و لەو ناوەدا گەر بە ڕێکەوت پێکەنینێ لە دایک بێ، بە زگماکی قاقای لاڵە و بە زگماکی سۆمای خەڵتانی دەیجوورە. ئەی چیرۆکی قژ درێژ و فرمێسک درێژ! من بە قەو خۆشی لێت دوورم، من بە قەو بەهەشت لێت دوورم، بەڵام هێندەی ئەو دڵۆپە درشتانەی لە کالانەی چاوەکانتا و لە ڕوخساری خۆڵاویتا قەتیس ماون، لێو نزیکم، من دووکەڵکێشی شیعرێکی دوور وڵاتم، ناوم مەمە و خەڵکی دووزم، خەڵکی دەشتە تەنیاکان و کوڕی دەغڵە سووتاوەکان، خەڵکی دەڤەرێ نەونەمام تیا قوموورە و گوڵ و پەپوولە تیا پیرە و لەو ناوەدا گەر بە ڕێکە و پێکەنینێ لە دایک بێ، بە زگماکی قاقای لاڵە و بە زگماکی سۆمای خڵتانی دەیجوورە. لەم ساتەدا من لێرەم و لە ژێر ئەرزا و لە میترۆیەکی دڵتەنگا، بەڵام چاوم لە پەلکەکانی باڵاتە کە بای عەدەم لە سەحرادا چۆن ئەیانبا، گوێم لە ڕەنگتە کە نووزەی دێ لە ئێوارەی ئاوابوونا سیانزە ساڵە غوربەت بووە بە شوققەیەک لە نهۆمی بێزاریدا شێی بە پێستم هەڵهێناوە، غوربەت بووە بە زمانێ لە بەستێنی دابڕانا و شێی بە شیعر و شێی بە دەنگم هەڵهێناوە، غوربەت بووە بە تەپوتۆزی لێنیشتوو لە تەماشا و لە جانتاکەم، لە چاوەڕوانی و خەیاڵم و لە یادگار و چاویلکەم. سیانزە ساڵە غوربەت بووە بە هاوسەرم و من لەم ژنە پایزەیە هەتا ئیستا دەیان مناڵە خەزانی قژ زەرد قژ زەردم لێ بووە. ئێرە پڕ پڕە لە گڵۆپ، کەچی من هێشتا تارماییم. ئاخر چی بکەم من شەوانی دووزم تیایە. ئێرە هەموو هەر شەقامی گوڵگوڵییە و ئەپارتمانی شووشەییە و کافتریای زەرد و سوورە و کەچی من هێشتا لە ناخا هەر قوڕاویم. ئاخر چی بکەم من هەر کۆڵانی مەندەلی و بەدرەم تیایە. ئێرە پڕ پڕە لە سەما و لە بالێت و لە هەڵفڕینی گۆرانی و لە نیشتنەوەی کۆتری ماچ و کەچی من ئێشتا هەر لاڵم. ئاخر چی بکەم من قافڵەی بەرەو خوار و کاڵێم تیایە. ئەچمە دەرێ ئەچمە دەرێ ئەبم بە پوولە پایزە. بای گەرمێن دێ و ئەمبا و ئەمبا و ئەمکا بەناو بازاڕێکی شووشەبەندا. جێگە ئەوەنە خاوێنە، کۆگاش هێندە ئێسک سووکە، لە لەشی تازە خۆشتووی ژنێک ئەچێ، سپی سپی و بە چریسکە. سۆپەرمارکێت نهۆم نهۆم بەژن و باڵای ئاوێنەیە و ستریچێکی تەسک لەبەردا و گوڵمی لاڕان دەرپەڕیوە و ناوک دیارە و لەسەرەوە بۆ خوارەوە تەماشای شین بە پلیکەی کارەبادا دێتە خوارێ و سەرەکەوێ و لەبەردەمی فوارەیەکی پەمەییدا سەما ئەکا. ئاخر چی بکەم؟ من دووچاوی ئەم غوربەتەم بەوبەختیشن لەبەر دەمی زومڕوتام و لەبەر دەمی گەوهەرام و لەبەر دەمی یاقوتام و کەچی لێم ئەبن بە مورو بەردەشینکەی ملی کیژێ لە خانەقین. ئاخر چی بکەم؟ من سوراحیەک کریستاڵ هەڵەگرم و ورد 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 تەماشای ئەکەم و کەچی کریستاڵ لە دەستما و لە پاش تەیرێ ئەگۆڕێت و ئەبێ بە گۆزەی گڵەسوور. ئاخر چی بکەم؟ ڕەنگە من شیعرێکی گەوج بم، دەست ئەدەمە تازەترین گرانترین ڕەفتەی ئاوریشمینی دنیا وەڵی ئەگرم، کەچی لەپڕ ئەو ڕەفتەیە لەبەر دیدەم ئەبێتەوە بە سرکەیە زۆر کۆنەکەی ئەوسای دایکم. ئاخر چی بکەم؟ من جوانکوێرم یاخو شێتم؟ ئەچمە بەردەمی کڵاوێ لە تووکی قوو دروستکراو، شل شل و نەرم نەرم هەڵی ئەگرم ئەیکەمە سەر، وەختی ئەچمە بەر ئاوێنە کڵاوی قوو ئەبێتەوە بە کلێتە نەگبەتەکەی ئەوسای باوکم، ئاخر چی بکەم من کە چاوم هی خۆم نەبێ و هی کاڵێ بێ، من کە گۆچکەم هی خۆم نەبێ و هی دەوەن و هی دارێ بێ و من کە ڕۆحم هی خۆم نەبێ و هی وڵات و هی خاکێ بێ، هەر وام لێ دێ ئاخر چی بکەم؟ دوانزە ساڵ بوو شاعیرەکە لە ژێر زەمینەکە هاتبووە دەرێ، دوانزە ساڵ بوو لەبەر هەتاوا شیعری ئەنووسی، بەڵام هێشتا هەوای ژەهراوی لە بەغا حوکمدار بوو، تا ئەو ڕۆژەی مێژووی بەربەرێکان بوومەلەرزەیەکی گەورە لێیدا و قەحتان و عەدنان و دەحام تەفروتونا بوون یەک لە دوای یەک. یەک لە دوایە گۆڕستانی چراکان نەدۆزرانەوە، لەگەڵ لەگەڵ هەڵدانەوەی چوارەم گۆڕستانە شاعیرەکە چوار شعری لەسەر باڵای پیرەمەگرون نووسی. یەکەم، گومان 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 گومانەکەم ناتوانن بیاندۆزنەوە، هەر هەمویان نادۆزنەوە. ئەو هەموو مانگی ژێر خۆڵە و ئەو هەموو خۆری ژێر گڵە و ئەو هەموو ئێسک و پروسکی گۆرانیانە و ئەو هەموو ڕەشە ڕێحانەی گەرمیانە و ئەو هەموو قاسپەی بەفرانە و یەک بە یەکی ئەو گوڵ ئەستێرەی دەشتانە و یەک بە یەکی ئەو هەموو ئاسکە ونبوانە، گومان گومان گومانەکەم ناتوانن بیاندۆزنەوە، هەر هەموویان نادۆزنەوە. ئەم حەفارانە بچووکن، ئەم حەفارانە ئەترسن، ئێوە بڕۆن لە عەمباری حەفارەی ئەو دنیاوە کە بۆ هەڵکەنگنی دۆزەخ دانراون، ئا لەوێوە ئێوە حەفارەی خوا بێنن، حەفارەیەک بە یەک کەڕەت لە زاخۆ هەتاکو فاو سەری عێراق هەڵباتەوە. دووەم شعر. پەیکەرێ ئێسک سپی سپی. ملوانکەیەکی پەمەیی و تاکێ بازنی شووشەیی. شپرزە و مات پیاوێک هات و دانەوێ و فوویەکی کرد لە دەموچاوی خۆڵاوی پەیکەرەکە. هەیکەلەکە کەوتە قسە، ئۆه پیاوەکە چەند دەمێکە ئەم سروەیە لێی نەداوم. ملوانکەکە لە ناو دەستی پیاوەکەدا کەوتە جوڵە و ئەویش وتی، چەند دەمێکە ئەم خاتوونەی من نوستووە، چەندی شل بووم بە گەردنی، ئەم هەڵنەسا و تۆیش نەهاتی. بازنەکە ئەویش وتی، چەند دەمێکە ئەم خاتوونەی من خەوتووە، هەر هەڵنەسا و چەنگیش گەورە بووم بە دەسی. لە دوای فوویەک.